ئێما من لە شەزوور لەدایک بووم شانازی پێواکەم. زۆربەی خزم و کەسشم لە شارە زۆرن. لە هەڵەبجەشا گەورە بووم و یەکێک لە شەهیدە زیندووەکانی هەڵەبجەم. شانازی بە پێنجێنی شەواکەم. بە گەرمک و ناڵپارێز و شلێرەوە. بە هەموو دەڤەرەکانی ئەم منتیقەیەوە. بەڵام تەنها نابم بە نوێنەری ئەم ناوچەیە. شانازی بە نوێنەری بوونتانەوە کەم بەس تەنها نابم بە نوێنەری ئێوە. ئەبم بە نوێنەری هەموو نەتەوەی کورد. لە هەر شوێنێکی دنیا ببێ. کەیس و قوربانی و قەرەبووەکانی پێنجوێن و سەید سادق و شارە خاپوورکراوەکانی کوردستان و قەڵاتزێ و هەموو ناوچەکانی تر ئەبێ ببێ بە ئەرکی لە پێشینەی ئێمە. من ناتوانم لەم بوارە وەعدێکی دیاریکراوتان پێ بدەم. تەنها ئەو وەعدەی کە هەموو ساڵێ داومە بۆ هەر کەیسێکی تریش یەک دەڵێنە کە من باشترین داکۆکی کەربم لە مافەکانی ئێوە. گەرم و گورترین پەرلەمانتار بم لە دوای کێشەکانی ئێوە. هەموو توانایەتی فکری و زانستی و لوغەوی و جورئەت و هەڵوێست و ئەخلاقم بەکاربێنم بۆ ئەوەی باشترین خزمەت بە داخوازیەکانی ئێوە بکەم. بەڵام قەرەبووکردنەوە لە عێراقا ئەوەنە قەرەبووی حەرام وەرگیراوە لە هەر شوێنێ باسی قەرەبوو بکەی کێشەی بۆ دروستە بێ. بەڵام ئەو شارانەی کە باسم کردن وەکو سەید سادق وەکو پێنجوێن وەکو قەڵاتزێ خاپور کراون بڕیاری جینۆسایدیان لە مەحکەمەوە هەیە. بە حکمی قانون ئەبێ قەرەبوو بکرێنەوە. بەڵێنە دەم کە هەموو توانایەتم بخەمەگەڕ بۆ ئەوەی ئەو ئازیزانەمان لە هەو شوێنانە کە زیانمن بوون لە ڕژێمی پێشوو مافەکانی خۆیان بەدەست بێنن.